سڵاو جەماعەت، چۆنن؟ باش؟ ڕۆژەتان کووە؟ بەیانی باش، بەیانی باش کوردستان، بەیانی باش کوردستان، بەیانی باش، بەیانی باش. کاکالان بێ موعید، ئەو شتە باش، ئەو شتە چاکانە دەدەمێ و جەت شا بێ موعیدی. خوا خێریمان بنووسی برام، بەس نابی ئەوە جوان نییە و شتانە. موعیدی خۆ چاکە، ئاو تەماتە و ڕون و هێلکە و ڕون و ئەوە سێ نوع ئاز ئەویان لۆ دانای، زەیتون و قەیماغ و لێرە هەنجین، لێرە هەنجین پاردایتەوە. بەیانیت باش. ئەو هەموو شتە خۆشە لۆ دەکەی کاکە؟ لۆ لە خۆتێکە دەی؟ لۆ دەکەی؟ قسەیەکە. سەرچاوم برای گەورە، خوا خێرێم لای چم نووسی. ئەو بۆ نوع جوابی مەدەوە، باشە؟ بەخوا شەڕەکەم شەڕ تەگەل تەگەلەکەم. ئەوە ئەو بوڕەکەش بە یادی تورکیەیە. ئەمن و گۆران زۆر عەزمان لێ بم، سمێنان دەچوین دەما خوار خاس. ئەمن و کاک گۆران، گۆران سادە، خەرک برنج و قۆزێ، بەس گۆران سادەیە. گۆران کووە؟ بە جدیتە؟ گوڵی چێندە سەرچڵ برا گەورەی. های های، بەس ئەتێم بگەینە ئەو چە ئەو مەکە ئەو چایل و ئەوهای مامە بنی سپیە سەری. مامە تێم بگەینەوە لۆ هەیە بنی سپیە سەری ڕەشە، ئەوە چە؟ ئەوە تەماشا با پێ بڵێم فەنەکەی چیە. تەماشا ئەوەی ئەو هەرێ دەکەی، یەک، دوو، سێ، تێکەڵ. ساری کرد. ئەوە چیە مامە؟ هەر زۆر بەسیتە مامە. ئەمە فەنم بە دوو. کە مامە قلش کرد، قلش کرد دەستەوە بکەم. خەوات بە کەس نارەی؟ نا بەخۆی. یەک، دوو، سێ. کورە زۆر عەبقەری ها. والله مامە ئەو فەنە. الله. هاي فن، هاي فن. هاي فن، هاي فن، هاي كلهم سحر. هەر والله. چاش عسران بۆ دڵت دامێ بۆ پەشیمانی. باوەڕم پێت کرد ڕاوەیە خۆم ناگۆرانی. بەسم جارە، بەسم جارە. ئەوانی وەڵڵای، ئەوانی وەڵڵای لێ ناگەڕێ برێت. ئەوینداری تۆم ناشنەیزانی شێهایا وەک من قەدرت بزانی. بەسم جارە، بەسم جارە، یاستم کەرەوە. بەسم جارە، بەسم جارە، یادم کارەوە. جان، جان. داگو. لە قیمەی مۆزە عادلی مامە. ئەوە کو بۆ مۆزە لە چێ تێوە سبوو دەر لە مسڵەوە سەرێکمان لێ نەدا. وەڵای تاوان دەزانم نەو سناپم لۆ داگر، ینی بۆ قسانە ویستم برێ بە حیات یان پرچم دای نابی خۆم تەسویر ڕێکردی، بەزم زار بە خۆم تەسویر کەم. ئەو دەمێ بۆ ئەو چ شێتوێت ها برا گەورە؟ چ بووە؟ دری دری توندە برا گەورە، دری توندە. کاک ئەحمەد ناسرا بە ئەحمەد دۆڕاو، وەی لەسەر ئەو مێزەی ئەزێتی خواردیە. ئەم جەماعات، ڕۆژ باش، ڕۆژ باش کوردستانی. وای ڕۆژێکی خۆش، جوان، ناسێک لۆ ملایەکی. هیوادارم ئەوەی لە دڵتا لۆت ببێ، هیوادارم ئەوەی دەتەوێ لۆت ببێ، ئەوەی ئاواتەخوازی پێی بگەی. تەبعەن ئەوە شەوڵ ماندووبوونی دەوێ، هەوڵ بدە، تێ بکۆشە، هیچ شتێک زەحمەت نییە. خوا دەستی هەمومانی گرتیە، دەستی هەمووشمان دەگری لۆ شتێک کە مەبەستمانە پێی بگەین. کەواتە هەوڵدە. ئەو کۆرم لاقشکایە چی لێگەمەڵا ناگیرێ، گەر نا ئێستا جارش کردەوە محاولەمە لەگەڵ بشی لێ کردوە خوا لێرەوە ماسی دەباشان ویستم بیبم علاجی کەین، هێژ ڕاناوەستێ. چەند جوانە. سلام جەماعات، ئەوەش دارە عاد شاخەوانی، وەزعی گەلە گەلە شڕە. وای بابە ڕۆچی بڕێدا، وای بابە ڕۆچی بڕێدا. تەبعەن دوای voice ەکانیشتان لۆ دادەنێمەوە هەر لە سناپی ئەوەی کە تهدیدی دەکرد دەیگو ئەمن ئەوها ئەوها نازا پۆز و مۆزیش لێ دەدە دەرێ بە خۆم کۆنکانم دروست کردیەوە بەراوردەکەشم لێ بردەوە. وۆی ئەم خواردنم خۆم کردیتەوە. وەڵا چ سڕ دەکەم حەقیقە. تەبعەن ڕۆز براوێک عادەتیە خواردن دیار بی پێی ناخۆن دەبی surprise بی کابزانی چیە کاب کۆب کۆب زای چیە ئەو surprise لێ ناکەی ناکەی خۆزام گۆشت خۆم دەخۆم. کورە لۆ دەکەم ئەو لۆ دەکە هەموو دەبی مێزێ بۆ خوای لە برامۆچی نان دەرم. بۆ پێوە بووە عفقا بۆ لە ڕێزێک دادەندرا ئاخیری دەچ دێگۆ چم لۆ بینە ماکەرۆنیەکە ماکەڕۆنی بەس ماکەڕۆنیش لێخوا داتن دێگۆ دێگۆ هیچ خەم نییە هەموو ڕۆژ بە یەک وەرەقە خواردی بفڕێ دەدرێ دەنە فەقیرە خۆش. ڕێز لامانێلۆ دونێگەلە بە باش دۆڕای برا گەورەی نەدۆڕا. یەک تەلقەی کردەوە یەک یەک تەلقەی کردەوە 400 سایش لە دوی گیرایە ئاخر تەلقە. ئەی بابا 200 400 800 1000 1130 سایدە 1130 ساید والله هۆتا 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 ناخوا ناخوا ئەوڕە دەخوا ناخوا نا ناخوا ئێ ناخوا. وەرە لۆ ئاردی لۆ ئاردی لۆ ئاردی وەرە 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 ئەوە عەلی نەیەهێشت جوین ددا نەیەهێشت تەسویڕی کەم عەلێ کاکە بەراوردەکەیان دۆڕاند دوو گەمە لە سێک دۆڕان نا شمولی نەکرد شمولی نەکرد بەراورد ها ها. خراپ دۆڕای ها؟ ئەو ڕۆ دۆڕا. ئەرێ شمولی بەراوردیشی نەکرد. وەرە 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 وەرە. خۆ هەموو ڕۆژیان نابوو. ئێ باش ئێ باش. وەڵا وەخوا. هۆ یەک کۆمە یەک سەوزە وەرەقە ناو سەیارە. دەرینم؟ دەرینم دەرینم سێ وەرەقەی پێ کاکە یەک سەوزە وەرەقەی ناو سەیارە. ئەوجە لەبەر ئەو عینادی خۆی ئەم وەرەقە هەر دەگرین باشە؟ ئەمە شەر دەگرین. هەم ناو سەیارە هەم ناو سەیارە. دەرێ چ؟ دەرێ دەڵێ چ چ چ؟ عەرەب ئێ عەرەب ئێ دەڵێ گوڵمان بۆ کەسانێک چاند نەیانزانی بۆنی بکەن. ئەڵا ئەڵا ئەتاش ئەتاش عەلی برام ئەتاش. خۆتە کاک عەلی. قسەی مارێ ئەوە یانی خۆت. دەرێ ئەڵا عەرەبانە. زەخمە زەخمە ئەلاو. زۆر کەس بەڵام قاوی خۆمان بەتاڵی خواردووە. سێ؟ شەکر بووین بۆ قاوەی زۆر کەس بەڵام قاوی خۆمان بەتاڵی خواردووە. وای وای عەلی عەلی عەبقەری عەلی عەبقەری. والله بەرگە ناگرم بە قورعان. ئەوە چایە شەقام. مایە ئەوە چایە کاک عەلی بەس. عەلا کولی لێت لێت وەردەگرین لێت وەردەگرین. قاوە بیراتەوە لێ. بژیت بژیت.